هەستانەوە. هەستانەوەی پاش کەوتنمان، بیسمیللاکەی جاران و تەکبیر و تەگبیری دەوێ. هەستانەوەی پاش کەوتنمان، گوڕ و تینی لاوان و سینە سافی و هەناسەی نەدراوەی دەوێ، بیری دەوێ، پیری دەوێ. چەندە مەزن بووی کە هاتی، ئێمە ورد ورد تۆش سێبەرت سایەی سەر و وزەی نەشونمای گیان بوو. ورد ورد لەگەڵتا گەورە بووین، لەگەڵ تۆدا یەک جەستە بووین، یەک ئازار و یەک شەکەتی و ماندووبوون و یەک پێکەنین، یەک هەنگاو و یەک هەناسە و یەک ڕاچەنین. چەندە هێمن بووی کە هاتی. لە جریوەی دەم بەیان و لە بۆنی وەنەوشە دەچووی، لە سێبەری باڵی پەپوولە ناسکتر، لە تەهلیلەی حاڵی خانەقا گەرمتر، لە بۆنی باران هێمنتر، سپی سپی، لە ڕەونەقی شەمعی شەوی تار سپیتر. چەندە غەریب بووی کە هاتی، لە زەمەنی خەنجەر و قین و شیوەندا، لە جوگرافیای یەکترناسینەوەی شەڕدا، لەگەڵ بارانی فیشەکدا، لەتەک گەردەلوولی ڕەشی ترس و وەیشوومە و مەرگدا هاتی و هاتی بە ئەسپایی هەروەکو خۆت پەردەی دڵت هەڵدایەوە و لەم وشکەساڵی عەشقەدا نەرم نەرم هاتیتە گۆ و بە گوێی هەموواندا چرپاندت. ئەوە بارانی موحیبەت، ئەوە هەناسەی ژیان و ئەوەش ناسنامەی خەبات و ئەشق و ئەوین و هەم خزمەت. وەرن سفرەکان لەت مەکەن، جەستەی یەکتر بۆ بەردەمی تیری دوژمنان وەک غەنیمەت مەبەن، مەکەن، دەستم دامێن، وەرن هەموو وەک برا بین، بۆ یەکتر چاو و چرا بین. ئەم خاکە ماندوو شەکەتە عەیامێکە سمی ئەسپی ڕۆم و عەجەم جەستەی هەنجن هەنجن دەکات، دەخیل وەرن مەبنە سوورەی بەر لەشکر و مەبنە سەر قافڵەی جەور و خەم. دەخیل گەلۆ وە خۆ کەون و وەرنە سەر خۆ، ئیدی بەسە، ئەم خاکە لێتان تووڕەیە، گەرچی ئێستا بێ کەس و دەس، مات و مەلوول و بێ دەنگە، وەلێ لە دەستان وەڕەسە، ئیدی بەسە، نیشتیمان هێشتا ڕەشپۆشی قازی و پیران و سوبحانی و هەڵەبجە و ئەنفالە، بەسە. ئای کە غەریب بووی کە هاتی. زەمەن زەمەنی تەراتێن تەراتێنی فەتوای قەولی ئەنە الحەقی ناحەق بی بوو. ئای کە غەریب بووی کە هاتی. زەمەن زەمەنی تەراتێن تەراتێنی فەتوای قەولی ئەنە الحەقی ناحەقی بوو. بەعس بە ڕانک و چۆخەوە، ئەتاتورک بە تەزبیح و مێزەرەوە، لەم سەرەوە، لەو سەرەوە، بە مێزەری بێ سەرەوە، بە هەلهەلە و ئەی ڕەقیب و تەگبیرەوە بەربوونە یەک، چاویان کردە دوژمنی چاو، پەنجە کەوتە هەڵپاچینی دەست و مەچەک، سیواک یاڵی خۆی ڕنیەوە، داربەڕوویان کردە جاسووس، هەناریان کردە ڕوممانە و خۆی بە پەنجەی باخەوانی چەندین ساڵەی تەقاندەوە. هەناسەیان لە سینەدا زیندانی کرد. ئاویان سووتان، بەربەیانیان کردە غەریبی و تاریکی. دۆزەخیان هێنایە بەردەرگای گشت ماڵێک. سێدارەیان بۆ وەنەوشە و بۆنی خاک و تریفەی مانگ خستە سەر پێ. ئەمانە چی بوون خودایە؟ ئەمانە چی بوون خودایە لە وەرەسەی ئەبو جەهلن یاخود لە وەچەی مەغۆلن لێرە ماون؟ ڕەوە کوللەی کام چەرخی وەیشومەی شوومن؟ ئەوەی تا ئێستا نەکرابوو ئەمان کردیان، ئەوەی تا ئێستا نەبرابوو ئەمان بردیان، وای لەو ڕۆژەی کە تۆ هاتی. وای لەو ڕۆژەی کە تۆ هاتی تەنها تۆ بووی ئەم سروودەت دەچڕیەوە لە کوێ تاریکی دیواری بوونی تەنی مەینەتی هێنایە دەنگ و تەونی تەنی هیوا خەونی ئاوی سازگاری ڕووتەن بێ ئەو دەمانە. بۆ گەل دەبمە دەنگ و ڕەنگی. وای لەو ڕۆژەی تۆمان ناسی، لەم مەملەکەتی غەریبی و بێکەسیەدا، لەم جەنگەڵە بێ ناسنامە و بێ دەسیەدا، بووینە خاوەنی ناسنامە، کەسێک نەما بێ ناونیشان، بوویتە ناسنامەی ناسینمان، تۆمان ناسی، خۆمان ناسی. چەندە مەزن بووی کە هاتی، گشت لا بە تۆوە گەورە بووین، لەگەڵ تۆدا هەموو چوون یەک، لە سێبەری تۆما نەچنی، سەر و خوارمان وەکوو یەک بوو. سەر و خوارمان وەکوو یەک بوو، یەک یەک لە تەنیشتی یەکدا چەندین یەکی لە یەک چوو بووین، گەرچی زۆر بووین، بەڵام یەک بووین. چەندە مەزن بووی کە هاتی. ئەمێستاکەش وەکو جاران ئێمە تینووی گەورەیی تۆین. ئەمێستاکەش وەکو جاران ئێمە تینووی گەورەیی تۆین. گەرچی زاکیرەمان کەم کەم کەمێک لە مێژووی نزیکمان لێ ون دەکات، وەلێ هێشتا وا دەزانم هەر ئێستایە کە دونیات هات وەک زوڵەیحا. وەلێ ئێستاش وا دەزانم هەر ئێستایە کە دونیا هات وەک زوڵەیخا بە دەوری قامەتی ئێمە سووڕا سووڕا چۆکی دادا، وغلقت الابواب، یەک یەک دەرگاکانی داخست، زەلیلانە پاڕایەوە بە زمانی حاڵ هاواری کرد، هەیتە لەک، ئەوە منم هاتووم بۆ تۆ چۆکم دادا، لە بیرتان چوو؟ لە بیرمان چوو، پڕ بە گەروو سەربەرزانە هاوارمان کرد معاذ اللە. ئەوە ئێمە بووین هەڵهاتین، ڕووەو ڕووگە کەوتینە ڕێ و چی دەروازەی کڵۆمدراو بوو شکاندمان، ئاوڕمان لێ نەدایەوە. لەو ڕۆژەوە دونیا بە دووی ئێمە وێڵە و هەر بە هیوای نیگایەکی ئێمە دەژی. ئەوە ئێمەین سینە ساغ و. هەمیشە قەمیسی بەرمان تەنها هەر لە دواوە دڕاوە. هەمیشە قەمیسی بەرمان تەنها هەر لە دواوە دڕاوە، وشهد شاهد من اهلها، گەواهی دا و ئەو پێی وتین. لە ڕوانینتەوە دەبینم. لە ڕوانینتەوە دەبینم خەمێکی قووڵ لە بینینتا قەتیس ماوە، هەروەک خەمی بەننا و سەید و سوبحانی، وەلێ ئەفسووس دوو سەدەیە زەمەن زەمەنی بوودەڵە و پیاوی قەزەم و لەرزۆکە، گەرچی واش بێ من دەزانم، گەرچی واش بێ من دەزانم ڕووبارێکی نەرم ڕەوی بێ وچانی لەگەڵ هاتنتا ڕواوە، ماندووبوون لێت وەڕەز بووە، کێ گرەوی لەسەر کەونت داناوە، عەیامێکە کە دۆڕاوە. مامۆستا گۆران. خاک بەسەر خۆی، خاک بەسەر خۆی، هێشتا تەفسیری هاواری ها ئەنازای نەبیستووە. گێل بوو نەفام بوو نەیزانی وای بە حاڵی، لەبیرتانە بۆیە هاتین تا لێرە بین ئازاد بین و نەبینە مەڕ. یەک یەک هاتین وەلێ ئامان نەکەن هەروا یەک یەک بچن بە تەنها چوون سەختە یاران بۆ نەیاران دەبنە غەنەمێکی قاسی زۆر مەحاڵە فریا کەویت جارێکی تر خۆت بناسی. بەڵێ یاران دڵنشینان هەواری ئێمە زۆر دڵنشینە تۆ نەشکێنی دڵ عەرشی بەرینە ئینەما تەنها یەک تەفسیرە و بەس موئمینون برا و فریاد فریاد و کەس و ڕەس چەندە مەزن بووی کە هاتی جارێکی تر سوپاس بۆ گوێگرتنتان. سوپاس بۆ ئەوەی گۆنگرەیەکی سەرکەوتوومان بەڕێکرد، بەو هیوایەی شیعریش حەقی خۆی بدرێتێ، بەو هیوایەی شیعر لە دەممانا نەبڕێ، بەو هیوایەی وتار و شیعر لە یەک جیا بکەینەوە. زۆر سوپاس بۆ گوێگرتنتان، سوپاس بۆ دەستەی ئیداری.